پەیوەندیەکی بازرگانی نێوان هەرێمی کوردستان و وڵاتی هیندستان ماوەیە کە بەرەو پێشەوە ئەڕوات. ئێمە سوپاسی کۆنسوڵی گشتی ئەکەین بەڕێز سوپاش کە دوو جار سەردانی سەرۆکایەتی کردووە لە سلێمانی و جارێکیش سەردانی دەقی هەولێری کردووە. ئومێدەوارین بچێتە دهۆکیش سەردانی دەقی دهۆکە. ئەمە چالاکی بەڕێزێتی کە ئەیەوێ پەیوەندیەکانی نێوان هەرێمی کوردستان و وڵاتی هیندستان بە شێوەیەک بەرەو پێشەوە بەرێ تا بتواندرێ بەیەکەوە هەمئاهەنگیەکی گەورە دروست بکەن. ئێمەش وەکو یەکێتی هاوردن ئەمکارانی هەرێمی کوردستان بە گرنگی ڕوانینە ئەو هەوڵانەی بەڕێز جەنابی کۆنسوڵ و جەنابی سەفیر کە ئایانەوێ لەگەڵ هەرێمی کوردستان هەمئاهەنگی دروست بکەن. و ئێمە وەکو یەکێتی هاوردن ئەمکارانی کوردستان ئەمساڵ لە مانگی دوو توانیمان وەفدێک ئامادە بکەین و لە پێشنگایەکی گەورە لە هیندستان بەشداریان پێ بکەین. هەندێک لەو بەڕێزانە کە لە گەشتەکە لەگەڵ بوون لێرە لەم کۆبوونەوە ئامادەن کە بە بڕاستی بە شێوەیەکی زۆر بەرز ئەو سەفەریان نرخان کە توانیان بەیەکەوە کار بکەن و بتوانن هەمانگی دروست بکەن.